بناوی خوای گەورە و میهرەبان، وەزارەتی دارایی عێراق بە نووسراوی مدیرعامی دایرەی محاسەبە لە 8ی 4ە نووسراوێکی ئاراستەی نوێنەرایەتی حکومەتی هەرێمی کوردستان کردووە بۆی بینێرە بۆ حکومەتی هەرێم. تێیدا داوای داهاتی ناوخۆی هەرێمی کوردستانەکە بۆ مانگی 1 و 2 بە دیاریکراوی نووسیوێتی لە نووسراوەکە تا 28ی 2. بەپێی نووسراوەکە داهاتی ئەو دوو مانگە 905 مليار و 264 مليون دينار و 194 هدار و 259 دينار، يعني 9 دينار كشان خندو توا داوام براباريكا بخريت سر جمار حساب وزارة دارا العراق اوي قرفتا بربساني هر يوم الله نمبارا لبرده ثانية واتا عراق يسبو اوي داوام 905 مليار كا اگر بربساني هر يوم امبارا ندن قرفتا كشي ابيت هیوادارین ئەمە نەبێت بە گرفت بۆ خەڵکی هەرێمی کوردستان و پێویستە هەمووان بە وردی و بە ڕوونی قسە لەسەر ئەمە بکەن، چونکە وەزارەتی دارایی عێراق و دیوانی چاودێری ئەڵێ ئەمە بە داتا و بەیاناتی حکومەتی هەرێم خۆی وەرمانگرتووە کە وەفدی عێراق هاتوون. ئەبێ بەرپرسانی هەرێم لەسەر ئەمە ڕوونکردەوە بدەن ئەم 905 ملیارە چەنە چۆنە کوا چیە لە چیا خەرجکراوە ئێستا لە بەردەسانیە و ئەگەر موچێ و دوو مانگەش بەغدا نادوێتی کەواتە ئەم پارە کوا. کاتێکی خۆش.